با خۆشەویستیمان پڕ لە وەفا بێ، سۆز و بەزایی متمانەی تیا بێ. بەڕاستی هەستێکی وا گەورە و خۆشە، یعنی هەر نازانی چۆن وەسف بکرێت. لێرە و لێرە و خەرکی خۆمە و هەموو کەس و کاری خۆمە و زمانی خۆمە و خۆشە لۆ من کاکە. ژیانی وێندەرێ مەئاساتە، کارەساتە، کەئابەیە. ئەخە تو کە لە ئەوروپای هەتا مای لەوێ دەبیت و هەستی سبەینان ئیش بکەی و سەعات یەک و دووی شەوێ بێیەوە لە ناو بەفر و سەرما و سۆڕی هەر ئەو کەسەشی. کورە ئەو گەنجە لۆ ناو خەڵک و وڵات و نیشتمان و خۆ و دینی خۆی نەبیتن، لۆ لەوێن دەرەبی بۆ دەردەسەرێ. هیوادارم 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 واز لەو مەوزوعەی ئەوروپای بینن، ئەو ئەوروپایە کاکە ئەو ئەوروپایەی جاران نییە. بە قورعان ئەو خەڵکە خۆشەویستە و ئەو کەس و کار و خزم و دۆست و هەواداران و کەسانی بەرپرس و یعنی ئەو پێشوازێک گەرمە و هەر لە مەتای ڕابگرە تا جەنابی پارێزگار و هەر هەمووی کاک ئاری و یعنی بەڕاستی هەستێکی وا گەورە و خۆشە، یعنی هەر نازانی چۆن وەسف بکرێت. یعنی وشەکی وا جوان و گەورەم لێ دەری بڕم بەرامبەر خەڵکەکی کەی یەک مەرحەبام دەکەوت، یەک مەرحەبا لۆ من زۆر زۆرە. لە بۆیە لەوێ جێت لەو مۆزوعانە نابی، تاقەتی ئەو مۆزوعانەت نابی، کەس لێت ناکاتن لە تەنیشتەوی بەربیەوە ئەتوو یعنی ئاگار لە خۆ ببڕێ، کەس علاقەی لەسەر کەس نییە. یعنی بەڕاستی ئەوەی کە لێرە هەیە و ئێستا ئەو شتە هەیە، ئەو شتەی لێ نابینی. ئەوەی خۆشیی لێکمانە هەمووە ئێستا وا دەیبینم لۆ من خۆشە، کەس ڕەخنە نەگری دوایە با بزانین دوایە چ دەبی، با دوایە پەشیمان ئەو شتە نییە. لێرە و لێرە و خەرکی خۆمە و هەموو کەس و کاری خۆمە و زمانی خۆمە و خۆشە لۆ من کاکە، خۆشە لۆم هەستێکی زۆر بەڕاستی زۆر خۆشە، یعنی وەسف ناکرێت. ژیانی وێندەرێ مەئاساتە، کارەساتە، کەئابەیە. ئەتوو لەناو ئەو هەموو ناخۆشیانە بژی، لەناو ئەو هەموو ناخۆشیانە بژی. مەسەلەن لۆ میسال، مەسەلەن من یەک ئەوراقی تەقدیمی یەک ئەوەی دەکەی لێرە، ئەتوو ساڵ چاڕنووی چاوەڕێکی درت دەشچێتن. فاملی منداڵەکانم مەسەرەن ئەو هەموو سارد و سەرما و بەفر و ئەخە تو کە لە ئەوروپای هەتا مای لەوێ دەبیت و هەستی سبەینان ئیش بکەی و سەعات یەک و دووی شەوێ بێیەوە لە ناو بەفر و سەرما و سۆڕی هەر ئەو کەسەشی نابی هیچ مەوزوعەکە تو دڵت دەشچێتن. یعنی ئەوە مەسەلەن جوابەکی وەرەگری تەماشا دەکەی ئەو گەنجە، کورە ئەو گەنجە لۆ ناو خەڵک و وڵات و نیشتمان و خۆ و دینی خۆی نەبیتن، لۆ لەوێن دەرەبی بۆ دەردەسەرێ، خۆ دنیا ئەوەی ناینیتن. یعنی درشکان ئەوەندە دڵت دەشچێ لەو مۆزوعانە، تەماشای هەموو بابەتەکان دەکەیت، تەماشای هەموو مۆزوعەکان دەکەیت، هەمووی هەر ناخۆش و قورسە و زدی تووە. ئەو ڕێگەیان پێنەدا، گوتیان ئەتوو دەبی بگەڕێەوە وڵاتە جێ بێری، ئەگەر وڵاتەشکەش هەر دەبژێری، مەسەلەن وڵاتەکانی چار دەوروبەر ئەسکەندەنافیا، مەسەلەن ئەڵمانیا و داواین تر، ئەگەر دەتوانی هەری دەبژێری دەتوانی بڕۆێ وێندەرێ. گوتم نە، ئەلێ بڕیارمدا دڵشکانەکە کە باسی دەکەم لێ بڕیارم دا، گوتمە تو دەڕۆێ برایەکەیت کەوێتەوە لێرێ، گوتی ئەمنیش دەڕۆ بۆ خوشکەکەی، گوتی یەک دقە لێرە نابوو. یەکە ئەوان ڕۆیشتنەوە تازە ئەوروپا ئەسڵەن هەر لۆ من هەر هیچ ئەوە چی نامینێ، یعنی هیچ هەیبەتە چی نامینێ لۆ من ئەوروپا. وەفایی باب و باب لۆ ئەولادەکان تازە مندار ئەتو گەڕاوە، ئەمە لەوێ ئەگە ئیقامەی وەگرم ئەگە جنسیەی وەگرم تازە لۆ من چ فایدەکی هەیە؟ هیچ فایدەکی نییە. هەر وەکو وەفایەک ئەوە کە مندارم ئەم گەڕاندەوە قەراریاندا دەگەڕێمەوە، ئەم تازە لۆ چ لە ئەوروپای بمینێمەوە. لێ بڕیارم دا لەگەر فاملی خۆمان ئەوە مەجموعی کە مابووینەوە، گوتمان دەگەڕێینەوە، گوتمان دەگەڕێینەوە تا ئەو دەگەڕێینەوە. نازانم تا چەند مەسەلەن ئەو کەسانەی کە ئەو نیاتیان هەیە لە دڵ، مەسەلەن تا چەند پێیان خۆشە هەست لە من ڕاگرن یا قسەکانی من وەرگرن، بەس ئەمن قسەکە کە دەیکەم، پەیامەکە کە بڵاوی دەکەمەوە لە ڕای خوای گەورە، دومیش هەر پێم ناخۆشە دڵت پێ دێشێت و کاکە برات نییە، خزمتە، کەستە، جیرانتە کە تووشی ئەو کارەساتانەی کە لەو ڕێوبانەی تووشی خۆی. هیوادارم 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 واز لەو مۆزوعەی ئەوروپای بینن، ئەو ئەوروپایە کاکە ئەو ئەوروپای جاران نییە. ئەو ئەوروپای ئێستا کە هەیە، یعنی ئەو ئەوروپایە تاقیبی دەگەڕێ لە دوو ئەو مۆزوعەی کە چۆن لە جەنابت وەرگریتەوە ڕەوانت کاتەوە. هەموو شتی ئەوروپای ئێستا هەوڵدانی ئەوروپای هەر هەموو ها ئەسکەندەرنافیا هەوڵدانی ئەوروپای ئەوەیە چۆن لە توی وەرگرتەوە بنێرتەوە بە هەر حاڵەتە چی بی. ئێستا بڕیارێن دەرکردو ئەوانی کاتی خۆی کێسەکەیان بە غەڵەتدایە، لەوانە جنسیەشیان لێ وەردەگرنەوە. ئێستا ئەو کەسانی کە دەگەڕێنەوە 6 مانگ زیاتری پێ بچی لە کوردستان ئیقامە بی جنسیە بی لێت وەردەگرن. یان بزانە. بزانە لۆیە یعنی تخوا گەنجە خۆشەویستەکان گەنجە نازدارەکان یعنی واللهی ئەو ئەوروپای ئیوەی نییە ئەو ئەوروپای ئیوەی نییە من باسی 2000 و ئەوانە ناکەم ئەوانەی کە لەوێ بوونە ئەوروپا لەوانەیە ئەوروپایەک بی بەس ئێستا ئەو ئەوروپایانی لە بۆی هەر هەمووی محاولەی گەڕانەوەی لاجئی دەکات سەڕشی دەریکا بە چ نەوعەکی نازانم سەبر سەبر. سلاو ڕێزم تەبان بۆ کەناڵی پایتەخت و هەموو کەناڵە بەڕێزەکانی کەش کە لێرە بوو چاوی هەمیان ماز دەکەم خۆشەویست و ئازیزن بەس نازم لێرە با خۆشەویستیمان پڕ لە وەفا بێ سۆز و بەزایی متمانەی تیا بێ من لە دنیا بۆت دەبم وەفادار تۆش عاشقم ببە بەبێ خیانەتکار پێشتر لەوێ دەمگۆ تەنیا و بێ کەسم من لە ئەوروپایە ئێستەوە نارێم ئێستا دەرێم هەموو لە ناو خەڵک و خزمی خۆ و هەوادارن و خۆشەویستانم لە هەولێرەکەم چاوت ماچ دەکەم.